ناوەندی بەرز ئەو دەسمان پێکردو بە پلانی تۆکمە بەردەوام دەبین. کە من ئەو ناوەندانەی لە پرۆسەی کاردا پشت بە بنەمای زانستی و ڕێکاری زانستی دەبەستن. فامسکول پێشەنگە لە پەیڕەوکردنی پلانی فێرکاری و هەمیشە بە ئایدیای پەروەردەیی و کارەکانی ڕای دەکرد. بۆ ئەم ساڵی خوێندن بە کۆمەڵێک بەرنامە و ستراتیژی پێشوەختەوە بە یەکەوە دەستکەوتە زانستی و پەروەردەیەکان دەچنینەوە. لەگەڵمان بن نایابی و جیاوازی ئەزموم بکەن. بۆ ئەم ساڵی نوێی خوێندن قوتابخانەکەمان لە ڕەهەندی جیاجیاوە ئامادەکاری و پلانکاری کردووە. بەو پەڕی ئامادەسازیەوە ئامادەین لە پێشوازی ساڵی نوێی خوێندن. تیمی مامۆستایانمان بە خولو و دەوراتی زۆر ئاکادمیدا تێپەڕین و لە ئێستادا تەواو ئاشنان بە پرۆسەی فێرکاری و پەروەردەیی. باڵەخانەی قوتابخانە لە ڕووی لۆجستی تەکنیکیەوە نۆژەکاریەکی باشی کراوە و ئامادەی و پێشوازی قوتابیان. لە ڕووی ئیداریەوە خاوەن هەیکلێتێکی ئیداری تایبەتمەند و بتەوین کە ئەمەش هێڵی جیاکەرەوەی قوتابخانەی فامە. دڵنیاتان دەکەینەوە چۆن بە نایابی پێشەنگی دەستمان پێکرد هەر ئاواز بە نایابی پێشەنگی بەردەوام ببین. ڕوئیای فام دیدی فام بەم زۆرەیەکە هەمیشە دەبێت ئەمڕۆی لە دوێنێ باشتر بێت. بۆیە ئەم ساڵمان باشتر و باشتر و باشتر دەبێت لە ساڵی ڕابردوو. لە ئێستاوە پیرۆزبایی ساڵی نوێی خوێندنتان لێ دەکەین و بە هیوای سەرکەوتن. We are ready. We make sure each child is safe, respected and loved. At FAM, students will be able social skills and obtain an academy skills. Our methods in teaching involved with practical teaching and group working. We try much to provide a natural and academic language with the four skills of listening, speaking, reading and writing. We are trying to maintain a holistic approach in which it comes with the types of emotional, social, physical and psychological well-being. We are honored that you have chosen our school and we are confident that this year will be a wonderful and excellent year for everyone who involved it. Don't imagine anymore. Come and see greatness. لبشی پیشوازی قطابخانه با پری رزو پروشی و لپیشوازی دیک با کمیان برای زکان دل لپینا وای کنی کارو بالکانیان با شوی کی دزگر مطالع با خیر بین با فامسکو.